ئایا تەماتە میوەیە یا سەوزەیە؟ ئەگەر سەوزەیە بۆ ڕەنگی سوورە؟ ئەگەر میوەشە بۆچی لە گروپی میوەکانا نییە؟ من دکتۆر سەلمان جاف پسپۆڕی پزیشکی خۆراک لەم پۆدکاستەیا وەڵامی ئەمەتان ئەیەمەوە. پۆدکاستی پێشوو باسی میوەکانمان کرد ئەم جارەیان باسی دەستە خوشکەکەی ئەکەین باسی سەوزەوات ئەکەین سەوزەوات هەمیشە لەگەڵ میوەکانا ناوی ئەهێنرێت وەکو دەستە خوشکێک وان وەکو براوان وەکو دوانەیەکی لەیەکچووان سەوزە و میوە دوو ناون ئاوێتە و ئاوێزانی یەکترن لە زۆربەی زۆری سەرچاوە پزیشکیەکان و سەرچاوە تەندروستیەکان هەروەها لە زۆربەی زۆری کتێبە زانستیەکانا سەوزە و میوە بەیەکەوە ناویان ئەهێنرێت بۆچی بەیەکەوە ناویان ئەهێنرێت ئایا ئەگەر وەک یەک وان ئەگەر یەک شتن ئەگەر یەک خۆراکن بۆچی باسی هەردووکیان بکەین؟ ئەی کەواتە ئێمە باسی میوەمان کرد چ پێویستەکا باسی سەوزە بکەین؟ ئایا گرنگیەکەی چییە؟ جیاوازیەکەی چییە لەگەڵ میوەیە؟ ئایا بیخۆین یا نەیخۆین؟ کەی بیخۆین؟ چەند بیخۆین؟ چۆن بیخۆین؟ ئەمانە هەموو پرسیارن ئەبێ وەڵام بدرێنەوە. ئایا کێ نابێ بیخوات؟ چ کەسانێک نابێ بیخۆن؟ ئایا گرنگە ئێمە سەوزە بکەین بە کولتوور، بکەین بە خوو؟ لە خواردنەکانی ڕۆژانەمانا؟ ئایا سەوزە خۆی ئەسڵەن کولتوورە سەوزە خواردن یان زانستە؟ زیاتر ڕەهەندی زانستی هەیە یان ڕەهەندی کولتووری هەیە؟ لە هەمووی گرنگتر ئایا سەوزەکان هەموویان سەوزن؟ بۆچی پێیان ئەوترێ سەوزە؟ ئەی گەر هەموویان سەوز نین بۆ پێیان ئەوترێ بۆ پێیان ناوترێ سەوزە؟ بۆ پێیان ئەوترێت شتێک ڕەنگێکی کەیان پێ ناوترێت؟ وەڵامی ئەم پرسیارانە ئەبێ هەمووی لەم پۆدکاستەیا وەربگرینەوە. بۆ ئەوەی بگەینە وەڵامی یەک بە یەکی ئەم پرسیارانە گرنگە پێش هەموو شتێ ئێمە بزانین سەوزە چییە؟ سەوزە بریتییە لە گروپێک لەو چوار گروپەی کە لە پرۆگرامی قاپەکەمە کە دیاری کراوە وەکو چوار گروپە سەرەکیەکەی خۆراک کە دانەوێڵە و پڕۆتین و میوە و سەوزەن یەکێکە لە ڕەگەزە سەرەکیەکانی پرۆگرامی قاپەکەم یەکێکە لە ڕەگەزە سەرەکیەکانی خواردنەکانی ڕۆژانەمان باشە بە چەند شێوازێک هەمانە ئێمە سەوزە ئەکرێ بە شێوازی fresh پێشکەش بکرێت واتە بە شێوەی تازە بەم شێوازانەی کە لە بەردەستی منا هەیە ئەکرێ بە شێوازی لێنراوی بۆ نمونە ئەم جۆرە سەوزەیە کولەکە بامێ باینجان ئەوانە ئەکرێ بە شێوەی چێشت یان بە شێوەی لێنراوی ئیستفادەی لێ بکەین و سوودی لێ وەربگرین، هەندێک جۆر هەیە ڕەنگە لای ئێمە کەمتر بێ وەکو سەوزەی بەستوو یان سەوزەی وشککراوە بۆ نموونە ئەم کەرەوزە ئەکرێت وشک بکرێتەوە بکرێت بەسەر خواردنەکانا، ئەمە شێوازەکانی پێشکەشکردنی سەوزەیە، بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە ئێمە بێین پۆلێنی کەین ئایا سەوزەکان چەند جۆرن، ڕاستە خۆی گروپێکە لە گروپەکانی خۆراک، بەڵام ئایا خۆی دابەش ئەکرێ بۆ چەند گروپێک؟ بەڵێ. بە شێوەیەکی گشتی سەوزەواتەکان ئەکرێن بە پێنج گروپەوە. پۆلێنبەندیەکەیان ئەکرێ بە پێنج گروپەوە، ڕەنگە پۆلێنبەندی تریش هەبێ، ڕەنگە پۆلێنکردنی تریش هەبێ، بەڵام ئەم پێنج گروپە تەقریبەن بە شێوازێکی گشتی هەموو سەوزەکان ئەگرێتەوە. یەکەمیان ئەو سەوزانەی کە گەڵاکانیان سەوزە و تۆخە، شەرت نییە گەڵاش بێ، سەوزەی سەوزی تۆخ، وەکو. ئەم کەرەوزە، وەکو سپێناخ، وەکو نەعنا، وەکو با بڵێین سەوزەواتەکانی حەتا سڵق و گەڵامێو و با بڵێین ئەوانەی کە سەوزە، گەڵاکانیان سەوزە، هەموو ئەوانە ئەگرێتەوە. هەروەها گروپێکی کەمان هەیە کە لێرەیە وەڵامی پرسیارەکەی یەکەم جارمان دەسەکەوێت کە وتمان ئایا تەماتە میوەیە یان سەوزەیە؟ بێگومان تەماتە لە ڕووی زانستی خۆراکەوە، لە ڕووی تەندروستییەوە، لە ڕووی زانستی پزیشکییەوە سەوزەیە و میوە نییە. بەوە نییە ڕەنگەکەی سوورە. بۆیە گرووپێکی کەمان هەیە لە سەوزەواتەکان کە گرووپی سەوزەواتە ڕەنگ سوور و پرتەقاڵییەکانن. وەکوو تەماتە، وەکوو گێزەر، وەکوو بیبەری ڕەنگاوڕەنگ. ئەمانە. ڕاستە سەوز نین، ڕەنگیان سەوز نییە، بەڵام ئەمانە بە ناواخن و بە ناوەرۆک سەوزەن، هەموو مواسەفاتەکانی سەوزەواتیان تیایە، ڕەنگە لە ڕووی کولتوورییەوە لە وڵاتێک بۆ وڵاتێکی کە بگۆڕێت، ڕەنگە وڵاتێک بە میوە حسابی بکا، وڵاتێکی کە بە سەوزە حسابی بکا، بەڵام لە ڕووی زانستییەوە، لە ڕووی زانستی خۆراکەوە، لە ڕووی زانستی پزیشکی خۆراکەوە ئەمانە. مواسفاتی میوەیان تیان و مواسفاتی سەوزەیان تیایە، خاسیەتی سەوزەیان تیایە، کەواتە گروپی دووەممان ئەو سەوزەواتانەن کە ڕەنگەکانیان پرتەقاڵی و زەردە یان پرتەقاڵی و سوورە. جۆرێکی کەمان هەیە لە سەوزەکان، گروپێکی ترمان هەیە ئەو سەوزەواتانەن کە نیشاستەیین. ئەلێرەیا ئەبێ ئێمە هەڵوێستەیە بکەین. نیشاستەیی. واتە چی؟ واتە ئەو سەوزەواتانەی لە پێکهاتەکەیانا نیشاستە هەیە، کاربۆهێدرات هەیە، کە دوو گروپی سەرەکی ئەگرێتەوە، یەکەم پەتاتە و جەماعەتەکەی لەگەڵ فاسۆلیا و جەماعەتەکەی، واتە فاسۆلیا، نۆک، نیسک، با بڵێین سۆیا، پاقلە، پاقلەمەنیەکان بە گشتی. ئەم دوو گروپە جیا لەوەی کە با بڵێین ڕیشاڵ و مادە پێویستەکانی کە لە سەوزەیا هەیە تیایانا هەیە، نیشاستەشیان تیایە، بۆیە ئەبێ بە جیاوازی حسابیان بۆ بکرێ، پەتاتە ئەبێ بە جیاوازی حسابی بۆ بکرێ، چونکە کالۆری پەتاتە یەکسان نیە بە کالۆری باقی سەوزەکان، کالۆری فاسۆلیا و پاقلە و نۆک و نیسک یەکسان نیە بە کالۆری باقی سەوزەکان، لەبەرئەوە لە زۆر شتا لە زۆر پۆلێن بەندیە هەندێ جار پەتاتە ئەهێنن لە لە ڕیزی دانەوێڵەکانا یان با بڵێن برنج و نان و ئەوانەیە حسابی بۆ ئەکەن، پاقلەمەنیەکانیش لە ڕیزی پڕۆتینەکانا حسابی بۆ ئەکەن، بەڵام لە ئەسڵا ئەمانەش هەر سەر بە گروپی سەوزەواتن. کەواتە ئەمە دوو گروپی تر گروپی پاقلەمەنیەکان لەگەڵ گروپی ئەوانەی کە با بڵێن نیشاستەین وەکو پەتاتە. هەندێکی ترمان هەیە لە سەوزەواتەکان کە ئیتر ئەمە ینی هەمە چەشنن وەکو با بڵین کاه و وەکو بڕۆکلی با بڵین ئیتر ئەو سەوزەواتانەی تر کەلەرم ئەنواع و ئەشکاڵ ئێمە سەوزەمان هەیە ئەنواع و ئەشکاڵ جۆری جیاواز و شکڵی جیاواز و پێکهاتەی جیاوازمان هەیە. کەواتە ئێمە بۆمان دەرکەوت کە سەوزە گروپێکە لە گروپەکانی خۆراک لە بەشێکە لە پڕۆگرامی خۆراکی تەندروست لە قاپی خۆراکی تەندروست. باشە کەواتە پێویستە سەوزە بخورێت؟ بۆچی پێویستە بخورێت؟ گرنگیەکەی لە کوێیە؟ ئەی کەی بیخۆین؟ چۆن بیخۆین؟ چەنی لێ بخۆین؟ جارێ لە هەموو شتێک گرنگتر ئەوەیە ئێمە بزانین ئایا هەموو کەسێک وەکو یەک پێویستی بە خواردنی سەوزە هەیە ڕۆژانە؟ بێگومان ئەم قسەیە بۆ سەوزەش و بۆ تەواوی خۆراکەکانیش ڕاستە، لە کەسێک بۆ کەسێکی کە ئەگۆڕێ، لە گروپێک بۆ گروپێکی کە ئەگۆڕێ، بەپێی تەمەن، بەپێی ڕەگەز، بەپێی وەزن، بەپێی جوڵە و چالاکی کەسەکە، بەپێی ئەوەی ئەم کەسە ئایا دووگیانە، ئایا ئەمە شیر ئەیات، ئەمە بەپێی ئەمانە هەمووی ئەگۆڕێ ئایا چی بخوات چی نەخوات. ئەمە بۆ هەموو خۆراکێک ڕاستە، سەوزەش مادەم یەکێکە لە خۆراکەکان ئەم قسەیە بەسەر سەوزەشا تەتبیق ئەبێ. لەگەڵ ئەوەیا سەوزەوات پێکهاتەکەی زۆر زۆر گرنگە، هەموو خۆراکێک پێکهاتەکەی بڕیار ئەیات کە ئایا ئەم خۆراکە چەنێک بەسوودە چەنێک پێویستە بۆ لەشی ئێمە. با بزانین سەوزەوات لە چی پێکهاتووە. ئێمە نموونەیەک وەربگرین، بۆ نموونە ئەگەر ئەمە بە نموونە وەرگرم یا ئەم تەماتەیە بە نموونە وەربگرم، ئەمە لە چی و چی پێکهاتووە؟ ئەمە بڕێکی باش ئاوی تیایە، باشە، هەروەها بڕێکی باش ڕیشاڵی تیایە، کانزای تیایە، ڤیتامیناتی تیایە، دژە ئۆکسانەکانی تیایە کە دژە ئۆکسانەکان پێشتر باسمان کرد لە بابەتی میوەکانە کە چەند گرنگن بە درێژی باسمان کرد. گرنگیەکەی ئەلێرەیە جیاوازیەکەی لەگەڵ میوەیە بریتیە ئەلەمە کە بڕێکی کەم لە کالۆری هەروەها بڕێکی کەم لە شەکری تیایە کە ئەمە خاڵە جیاکەرەوەکەیەتی ئەتوانین بڵێین لە میوەکانی جیا ئەکاتەوە بۆیە زۆر زۆر گرنگە سەوزەوات بەڵێ بەڵێ لەو خواردنانەیە کە ئەبێ بخورێت، لەو خواردنانەیە کە پێویستە لە بەرنامەی خۆراکی ڕۆژانەی ئێمەیا هەبێت. زۆربەی زۆری سەوزەکان کالۆرییەکی زۆر کەمیان تیایە، چەورییەکی زۆر کەمیان تیایە، یانی سەوزەیەک نادۆزیتەوە کە بڵێن چەوری بەرز بێت یان با بڵێن کالۆری زۆر زۆر بێت، زۆربەی زۆریان ئەمە خاڵە گرنگەکەیە کە کالۆری و چەوری وزە و با بڵێین چەوری زۆر زۆر کەمە لەناو سەوزەواتەکانە. کۆمەڵێک ڤیتامینمان هەیە کە تۆخن با بڵێین زۆر گرنگن لە ژیانی ئێمەیە ئەم کۆمەڵە ڤیتامینە ئێمە زۆر بە کەمی تووشی کەمبوونەوە یا با بڵێین نەقسی ئەم ڤیتامینانە ئەبین ئەویش لەبەر خاتری سەوزەواتە لەبەرەوەی سەوزە و میوە لە بەرنامەی خۆراکی ڕۆژانەمانا هەیە وەری ئەگرین بۆیە کەمتر تووشی نەقسی ئەم ڤیتامینانە ئەبین یەکێک لە ڤیتامینە گرنگەکان ڤیتامین سیە کە زۆر زۆر گرنگە بۆ سیستمی بەرگری لەشی ئێمە دژی بەکتریا و ڤایرۆسەکان زۆر گرنگە بۆ با بڵین دژی شێرپەنجەیە دژی پیربوونە دژ بۆ بۆ پێست و ڕوخسارمان زۆر زۆر گرنگە بۆ هەڵمژینی زۆرێک لە ماددە خۆراکیەکانی تر پێویستە ینی سوودی زۆر زۆرە ڤیتامین سی کە سەرچاوەیەکی زۆر زۆر باشی ڤیتامین سی بریتیە لە سەوزە و میوەکان ئیتر لە میوەکانە پرتەقاڵ و مزرەمەنییەکان و ئەوانە ئەگرێتەوە و لە سەوزەواتەکانیشدا بۆ نموونە بیبەری سەوز یەکێکە لەو سەرچاوانەی کە ڤیتامین سییەکی زۆر باشمان ئەیاتێ یانی ئێمە گەر ڕۆژانە بیبەرێکی سەوز یان پرتەقاڵ. پرتەقاڵێک بخۆین ئیتر پێویستمان بە ڤیتامین سی نابێت لەو ڕۆژەیە. یانی پێویستی ڕۆژەکەمان پڕ ئەکاتەوە چەند گرنگە کەواتە سەوزەوات بۆیە زۆر زۆر گرنگە یەکێکی تر لەو لەو شتانەی کە زۆر زۆر گرنگە بریتە لە ڤیتامین ئەی ئەو سەوزەواتانەی کە ئێستا لە بەردەستی منە لەوەی تیانە ئەو سەوزەواتانەی کە ڕەنگەکانیان زەرد و پرتەقاڵیە وەکو گێزەر وەکو با بڵێن بیبەرە ڕەنگا و ڕەنگەکان هەندێک جار وەکو با بڵێن کولەکەی شیرین، پەتاتەی شیرین، ئەمانە کە ڕەنگەکانیان بەو شێوەیە زۆربەی زۆری مادەیەکی تیا پێوترێت بێتا کارۆتین. بێتا کارۆتین بریتییە لەو مادەی کە لە لەشی ئێمە ئەگۆڕێ بۆ ڤیتامین ئەی. ئەی ڤیتامین ئەی چییە؟ ڤیتامین ئەی زۆر زۆر گرنگە، یەکێکە لە ڤیتامینە زۆر زۆر گرنگەکان بە تایبەتی بۆ تەندروستی چاومان. بە تایبەتی بۆ دروستکردنی بەرگری لەشمان دژی نەخۆشیەکان کۆمەڵێک سوودی تری هەیە ڤیتامین ئەی کە ئەکرێ لێرەیە ینی ئەگەر باسی بکەین ڕەنگە پۆتکاستێکی بێت. یەکێکی تر لە شتەکان کە لە ناو سەوزەواتە هەیە بریتە لە کانزاکان. واتە کانزای وەکو کالسیۆم، پۆتاسیۆم، ئاسن، با بڵێین زینک و سیلینیۆم و کۆمەڵێکی زۆر لە کانزاکان کە ئەتوانین لە ناو مەگنیسیۆم لە ناو سەوزەواتەکانەوە وەری بگرین کە هەمویان کانزای پێویستن توخمی پێویستن بۆ لەشی ئێمە نمونە وەربگرین پۆتاسیۆم پۆتاسیۆم یەکێکە لەو کانزایانەی کە گرنگترین کانزایە لە لەشی ئێمەیە بۆ تەندروستی ماسولکەکانمان بۆ تەندروستی دڵمان یعنی ئەگەر پۆتاسیۆم نەبێت دڵی ئێمە بە جوانی ئیش ناکات ئەگەر پۆتاسیۆم نەبێت زۆربەی زۆری کارلێکەکانی لەشی ئێمە بە جوانی بەڕێوە ناچێت بۆیە ئەو سەوزەواتانەی کە پۆتاسیۆمیان زۆر تایە دائیمەی خوا recommend ئەکرێن تەوسیە ئەکرێن لەو کەسانەی کە زەختیان هەیە یا نەخۆشیەکانی دڵیان هەیە زیاتر بیخۆن ڕێگری ئەکا لە توش بوون بەو نەخۆشیانە. پۆتاسیۆمیش یەکێکە لەو مادانەی کە بەس یانی سەرچاوە سەرەکیەکەی بریتە لە سەوزەوات یانی کەمتر لە میوەکانە هەیە بە زۆری لە سەوزەواتە هەیە ئەمە گرنگێکی تری سەوزەواتە واروەها ئیتر ڤیتامینەکانی تر مەسەلەن folic acid ئەنواع و ئەشکاڵ ڤیتامین و کانزا کە لە سەوزەواتا هەیە و زۆر زۆر گرنگە بۆ لەشی ئێمە. یەکێکی تر لە شتە گرنگەکان بریتییە لە ڕێژەیەکی زۆری ڕیشاڵ لە ناو سەوزەواتا. ڕیشاڵ ئێمە پێشتریش باسمان کرد کە زۆر زۆر گرنگە. جیا لەوەی کە گرنگی هەیە لە هەرسکردنی خۆراکەکانی کە ئێمە ڕۆژانە ئەیخۆین، جیا لەوەی کە گرنگە بۆ تەندروستی جۆگەی هەرسی ئێمە گرنگی تریشی هەیە، توێژینەوەی تازە ئەمانەی دەرخستووە کە ڕیشاڵەکان کۆلیسترۆڵی خوێن بە باشی ڕێگەخەن، شەکری خوێن بە باشی ڕێگەخەن، ڕێگری ئەکەن لە زۆرێک لە نەخۆشیە درێژخایەنە سەردەمیانەکان وەکو نەخۆشی شەکرە، وەکو نەخۆشیەکانی دڵ، وەکو جەڵدەی دڵ، وەکو جەڵدەی مێشک، وەکو حەتا نەخۆشیەکانی وەکو نەخۆشی شێرپەنجە کە نەخۆشی سەردەمن ئەمانە. ڕیشاڵەکان ئەوەندە گرنگن. وە بێگومان ڕیشاڵەکان یەکێک لە سەرچاوە سەرەکیەکانیان بریتیە لە سەوزەواتەکان و یەکێک لە گرنگیەکانی ڕیشاڵ کە زۆر زۆر گرنگە ڕیشاڵەکان خۆراکی میکرۆبە سوودبەخشەکانی ناو لەشی ئێمەن. ئێمە لە پۆدکاستێکا باسی میکرۆبە سوودبەخشەکانمان کرد، باسی گرنگی ئەو میکرۆبانەمان کرد کە چەندە گرنگن، باسی ئەوەمان کرد کە ئەمانە خۆیان چەندە گرنگن، خۆراکەکەیان ئەوەنە گرنگە، بۆ ئەوی بژین پێویستیان بە خۆراکە. ئێ ئەو خۆرا ئەو ئەو ڕیشاڵەی کە لە ناو ئەم سەوزەواتانەیا هەیە خۆراکی ئەو میکرۆبە سوودبەخشانەی ناو لەشی ئێمەیە. کەواتە سەوزەوات ئەم هەموو سوودەی هەیە بۆیە من وتم بۆمبی ڤیتامینات و بۆمبی کانزاکانە. ئێمە گەر نموونەیەک وەربگرین، بۆ نموونە ئەگەر من ئەم تەماتەیە وەربگرم، ئایا ئەم تەماتەیە لە چی پێک هاتووە؟ ئەگەر بێم لێکی بەمەوە تەماتەیەکی وەسەت با بڵێن تەماتەیەکی مامناوەندی تقریبا 22 کالۆریەک 20 کالۆری بۆ 25 کالۆری لەو بینەیە کالۆری تایە وزەی تایە باشە نزیکەی کەمتر لە گرامێک یان گرامێک پڕۆتینی تایە کەواتە ئەمە سەرچاوەیەکی باشی پڕۆتین نییە ئێمە لە سەرەتاشەوە باسمان کرد سەوزەواتەکان سەرچاوەیەکی باشی ڤیتامین و کانزا و ڕیشاڵەکانن نەک سەرچاوەیەکی باشی پڕۆتین. چەوری سفر گرام هیچ چەوریەکی تیا نیە ئەم تەماتەیە بۆیە زۆر زۆر گرنگە. کاربۆهیدراتی ناو ئەم تەماتەیە کە ئەمە خاڵە جیاکەرەوەکەیە با بڵێین شەکری ناو ئەم تەماتەیە کە ئەمە خاڵە جیاکەرەوەکەیە لەگەڵ میوەکانە تەنها 5 گرامە. تەبەن تەماتەیەکی لەمەش گەورەتر نەک ئەمە. فایبەر یان با بڵێین ڕیشاڵی ناو ئەم تەماتەیە تەقریبەن یەک گرامە. ڕیشاڵێکی باشی تایە، بەڵام سەوزەی کەشمانەیە ڕیشاڵی لەمە زیاتر بێ، بەڵام گرنگیەکەی ئەمە لە شتەکانی کایەتی، لە پێکاتەکانی کایەتی. کالیسیۆمی تایە، ڤیتامین سی تایە، پۆتاسیۆمێکی زۆر باشی تایە، folic acid ی تایە، ڤیتامین کەی تایە. یعنی بۆ ئەوەی تووشی خوێنبەربوون و کۆمەڵێک شت نەبین تەماتە زۆر زۆر گرنگە بۆ ئێمە. کالیسیۆم کە بۆ ئێسقانەکانمان زۆر گرنگە و بۆ زۆر شتی کەش گرنگە بەڵام بە شێوەیەکی سەرەکی بۆ ئێسقانەکان گرنگە لەم تەماتەیە بوونی هەیە. beta carotene ی تایە ئەوەی کەوتم ڤیتامین ئەیە بە شێوەیەکی نائاکتیڤ، بە شێوەیەکی ناچالاک دوایی لە لەشی ئێمە چالاک ئەبێت و ئەبێ بە ڤیتامین ئەی. چەندە گرنگە ڤیتامین ئەی و ئەم ڕەنگە سوورەی کە لە تەماتەیا هەیە ڕەنگی lycopene ە، دەلیلە لەوەی کە lycopene ێکی زۆری تیایە کە ئەمیش مادەیەکی زۆر زۆر گرنگە بۆ تەندروستی لەشمان. شتی تری زۆر زۆر تیایە. ئیتر ئێمە گەر دانە دانە باسی سەوزەکان بکەین یانی ئەتوانین باسی زۆر شت بکەین. بۆ نموونە ئەگەر باسی خەیار بکەیت یانی ئەگەر باسی بامێ بکەیت، باسی باینجان بکەیت، باسی کوولەکە بکەیت، بۆ نموونە باسی کەرەوز بکەیت، یانی شتی زۆر زۆر تیایە. یانی ئەگەر بۆ نموونە خەیارێکی 100 گرامی ئێمە بهێنین تەنها 15 کالۆری تیایە. زۆر زۆر گرنگە 100 گرام خەیار 15 کالۆری تیایە. ئەو هەموو شتەی تریشی تیایە، یانی مسی تیایە، مەگنیسیۆمی تیایە، پۆتاسیۆمی تیایە، فۆسفۆڕی تیایە، ئاسنی تیایە، زینکی تیایە و ڤیتامینەکان بی و سی و یانی ئەنواعی بیەکان ئیتر بی وەن، بی تو، بی نۆ، بی یەک کە ئەمانە هەمووی زۆر زۆر گرنگن. سۆ یانی هەمووی پێویستیە بۆ لەشی ئێمە. بۆیە ئەم ئەم دوانە وەکو نمونە باسمان کرد، بەڵام نمونەی تریش زۆر زۆرە. هەندێک شت هەیە زۆر زۆر گرنگە ئێمە ئاماژەی پێ بکەین، یەکێک لەوانە ڕەهەندە کللتوریەکەی سەوزەواتە. سەوزەوات لە لای ئێمە نەبووە بە کللتور، نەبوو بە کللتورێک کە لە هەموو ژەمەکانە بخورێت، بە تایبەتی لە ژەمی بەیانە. زۆر زۆر گرنگە ئێمە هەموو ژەمەکانمان بە سەوزەوات دەست پێ بکەین. ئەمە بکەین بە قاعیدە لە لای خۆمان، هەموو ژەمەکانمان با بە سەوزەوات دەست پێ بکەین، بە تایبەتی لە نانی بەیانە کە بەیانی زوو تۆ لە خەو هەڵەسیت لەشت زۆر باشتر سوود لەو سەوزەواتە وەرەگرێت، زۆر باشتر سوود لەو خۆراکە مادانە وەرەگرێت کە لەناو سەوزەواتە هەیە. بەداخەوە نانی بەیانی ئێمە هەمووی هەر چەوری و هەر شەکرە، هیچ شتێکی تری تیا نییە، یا چەورییە یا نانە کە کە نانەکەشمان نانی سپییە و هەمووی شەکرە، ئیتر شتێکی تر مەسەلەن بۆ نموونە لە کولتوورەکانی کە لە میللەتەکانی کە زەڵاتە هەیە، با بڵێین خەیار، تەماتە، ئەنواع و ئەشکاڵ سەوزەوا دەهێنرێتە سەر ئەو سفرەیە لە نانی بەیانییە کە زۆر زۆر گرنگە ئێمە ئەم کلتورەمان لەلا دروست بێ و دووەمینی ئەوەیە کە ئێمە ئەو قاپەی کە ئەیخۆین بە شێوەیەکی گشتی بیکەین بە چوار بەشەوە دوو بەشی سەوزە و میوە بێ واتە بەشە زۆرەکەی سەوزە و میوە بێ ما باقی ئیتر پڕۆتین و با بڵێین برنج و نان و دانەوێڵەکانی تر بێت ئەمە زۆر زۆر گرنگە لە ڕووە کولتوریەکەوە ئێمە سەوزە بەکارهێنانی سەوزە بکەین بە کولتور خاڵێکی تر کە دیسان خاڵێکی کلتوریە بەڕاستی زۆر زۆر گرنگە کە ئێمە ئەمە بگۆڕین لە خۆمانا ئەویش بریتیە لە دەستپێکردن ئەوە من چوومە سەر سفرەکە هەموو شتێک دانراوە برنج گۆشت شلە هەموو شتێکی لێیە زەڵاتەش دانراوە ئەنوا وەشکاڵ شت دانراوە یەکەم شت کە دەست پێەکەم دەسەکەم بە برنج ئەمە غەڵەتە یعنی لە زۆربەی زۆری شوێنەکانە یەکسەر هەتا ئەتوانێت برنج تێ ئەکات تێر تێری لێ ئەخوات لایەک لەو سەوزەیە ناکاتەوە لایەک لەو خەیار و تەماتە و ئەنواع وەشکاڵ شتە لەسەر ئەو سفرەیە زۆر زۆر گرنگە کە یەکەم شت دەستی پێکەی لەسەر سفرەکە بە سەوزەوات یا بە زەڵاتە دەست پێ بکەی دواتر بڕۆی بۆ شتەکانی تر لەشە ئامادە ئەبێ مەعیدەت ئامادە ئەبێ گەدەت ئامادە ئەبێ بۆ خواردنی تر و لەگەڵ ئەوەشا تۆ لە گەدەتا شوێنێکی زۆر باش ئەگرن ئەمانە کەوات لێکا کەمتر بخۆی. یانی تۆ گەر بە زەڵاتە دەست پێ بکەی ڕەنگە قاپێک برنج بخۆی ڕەنگە نیو قاپ برنج بخۆی بەڵام ئەگەر بە برنج خۆی دەست پێ بکەی ڕەنگە سێ قاپ بخۆی دوای شوێنی زەڵاتەکەشە نامێنێتەوە. ئەمە یەکێک لەو خاڵانەی کە زۆر زۆر گرنگە. شتێکی تر زۆر زۆر گرنگە ئێمە ئەم سەوزەواتانەی کە بەکاری ئەهێنین بیشۆینەوە بە باشی بیشۆینەوە چونکە زۆربەی زۆری سەوزە و میوەکان مادەیەکیان لێ ئەدرێ مادەیەک ئەکرێ بەسەریانە کە لە ڕووە کشتوکاڵیەکەوە ئەم مادەیە ئەکرێ بەسەریانە کە پێوترێ مادە قڕکەرەکان، قڕکەری مێرووەکان. ناوەکەی خۆی بەخۆیەوێتی مادەم مادەیەکی شیمیاییە و مێروو قڕ ئەکات، مێرووش زیندەوەرە کەواتە مرۆڤیش زیندەوەرە، کەواتە مرۆڤیش قڕ ئەکا، بۆ مرۆڤیش خراپە، بۆ لەشی ئێمەش خراپە. بۆیە زۆر زۆر گرنگە ئێمە ئاگامان لە پاک و خاوێنی و با بڵێین. شتنەوەی هەموو سەوزەواتەکان بێ. ڕێگا زۆرە بۆ شتنەوەی. ئەتوانی بە ئاو و خوێ بیشۆیتەوە، ئەتوانی هەندێک لە میوەکان تەنها ئاوی بەسە، پێویستە بەس ئاوی پیا بکەی. سەوزەواتەکان ئەکرێ خوێی تێ بکەی، ئەکرێ بە سرکە بیشۆیتەوە، ئەتوانی بە هەنێک مەوادی پاککەرەوە هەیە کە تایبەتە بە شتنەوەی سەوزەوات وەکو پەڕمەنگەنات و کۆمەڵێک شتی کە توانی بەوانە پاکی کەیتەوە، بەڵام گرنگترین شت ئەوەیە بە نەشۆراوەیی نەخورێت، علی الاقل یەعنی هەر ئاوێکی پیا بکەی ئینجا پێشکەشی بکەی. ئەمەش یەکێکە لە نوقتەکان کە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی زیان ینی ئێمە بۆ سوود ئەڕۆین نەبێ بە زیان بۆمان دووبارە تووشی بەکتریا و ڤایرۆس و ئەنواع و ئەشکاڵ نەخۆشی نەبین جگە لەو مادانەشی کە پێوەی ئەکرێت. ڕەنگە هەنێ پرسیار دروست ببێت ئایا ئێمە سەوزە بە چ شێوەیەک بیخۆین؟ ئایا هەراوە بە fresh ی بیخۆین یان بە لێنراوی بیخۆین یان سوور بکرێتەوە یان ببرژێنرێت یان بکوڵێنرێت؟ ئەنواع و ئەشکاڵ ڕێگامان هەیە بۆ پێشکەشکردنی سەوزە بۆ خواردنی سەوزە. جارێ پێش هەموو شتێ زۆربەی زۆری سەوزەواتەکان باشترە بە شێوەی fresh بخورێن بە شێوەی تازە بۆ نمونە ئەم تەماتەیە هەر بە کاڵی بیخۆی باشترە هەر ئاوایی بیخۆی باشترە ئەنواع وەشکاڵ تەنانەت مەسەلەن هەنێک کەس وازانێ ئیلا هەندێک سەوزە غەسپە یانی مەجبوری کە ئەبێ سووری کەیتەوە ناوە عیلاقەی بە کللتورەوە هەیە گینا ئەم کولەکەیەش هەر بە کاڵیش ئەخورێت سوودیشی زۆرترە قارچک بە کاڵیش ئەخورێت سوودیشی زۆرترە بەڵام ئەوە عیلاقەی بە ڕاهاتنی ئێمەوە هەیە. بەڵام هەندێ جار بەڵێ لەگەڵ ئەوەیان ئەمە بەم شێوازە ناخورێ ئەی چی بکەین ئێمە زۆر ئاساییە ئەکرێ بە grill بکرێت واتە ڕۆنی پیا نەکرێت چەوری پیا نەکرێت هەر ببرژێنرێت تۆزێک گەرم بکرێت زۆر زۆر ئاساییە شێوازێکی کەمانەیە کە ئەم شێوازە من تەقریبەن لە هەموویان بە باشتری ئەزانم کە پێوترێت steaming واتە بە هەڵم کردن واتە تۆ ئەم سەوزەیە نەئەهێڵی ئەوەندە بکوڵێ کە مادە خۆراکیەکانی ناوی نەمێنێت نا بە خامیش ئەی خۆی ئاواهی بۆ نمونە بە هەڵم ئەیکەی ئیتر هەندێک جیازەیە جیازی بە هەڵم کردن ئەتوانی بیخەیتە ناویەوە و بۆتەکا بە هەڵم هەندێکی تر هەیە تۆ ئەتوانی خۆت بیکەی بۆ نمونە قاپێک ئەلەمە وردەکەیت یا با بڵێن لەمە ئەی قاشقاشیەکەی مەنجەڵێک ئاوەهێنی قاپەکە بە بەتاڵی ئەمەی تیای خەیتە ناو مەنجەڵە ئاوەکە و سەرێنیتەوە پێنج دەقە دوو دەقە سێ دەقە هەر ئەونەی نەرم بێتەوە ئەمە بە هەڵم کردنی پێڵەن steaming ی پێڵەن ئەمە شێوازێکی زۆر زۆر باشە و تەندروستە بە کوڵاویش ئاساییە بەڵام خواردن عادەتەن کە زۆر زۆر کوڵا ئەمە ئەمانەی تر ئەبێ بە processed food ئەو خواردنانە خواردنی process کراون کوڵان خۆی پرۆسەیە پرۆسەیەکە بەسەریا هێنرێ عادەتەن هەندێک مەواد ون ئەکات هەندێک مەوادیش تیایا خەست دەبێتەوە، بۆ نموونە گێزەر یەکێکە لەو خواردنانەی کە بە کاڵی شەکری کەمترە تا ئەوەی بکوڵێنرێ، قارچک یەکێکە لەو خواردنانەی بە کاڵی شەکری کەمترە تا ئەوەی بکوڵێنرێ، بۆیە باشترین شت ئەوەیە یا fresh بێ یا بە شێوەی هەڵم بکرێ یا grill بێ، ئەشکرێت بەشێکی کەم یانی بڕێکی زۆر کەم زەیتی بەسەرا بکرێت سوور بکرێتەوە، بەڵام ئەمە. بەقەر ئەوانەی کە باش نییە. زۆر جار پرسیاری هەڵگرتنی سەوزە ئەکرێ، هەڵگرتنی سەوزەواتەکان چۆنە، چۆن هەڵی گرین، ئایا ئێمە لە سەلاجەیا هەڵی گرین، ئایا یەکسەر بیخۆین ڕاستەوخۆ یان چی بکەین، جا هەنێک جار مەسەلەن ئەم سەوزەیە هەمووی پێ تەواو ناکرێ ئەتەوێ هەڵی بگری. بەڕێزان وەک وتم سەوزەوات ئەسڵ وایە، ئەسڵی مەوزوعەکە وایە بە تازەیی بخورێ، واتە تۆ ئەوەندە بکڕی کە بیخۆیت، پێویست ناکات مەسەلەن زیادە بکڕی بۆ ئەوەی هەڵی بگری. بەڵام ئەگەر ئەمە قورس بوو، ئەمە نەتوانرا، ئەمە نەکرا، هەڵگرتن ئاساییە، بەڵام باشتر وایە لە freezer ا هەڵبگیرێ، واتە بیبەستێت باشترە، لەبەر ئەوەی بەکتریا دروست ئەکا، لەبەرئەوەی هەندێک سەوزە هەیە زۆر زووتر خراپ ئەبێ، لەبەرئەوەی. ئەکسەدە ئەکا واتە لەگەڵ ئۆکسجینا کارلێک ئەکا دوای ئەوەی کە کارلێکی کرد کۆمەڵێک مشەخۆر و بەکتریا لەسەری گەشە ئەکەن و ڕەنگە بەو شێوەیە سوودیشی نەبێت کە وەکو fresh ەکە بەڵام یان ئەوەیە بە تازەیی بخورێ یان بیبەستێت باشترە بخرێتە freezer ەوە دواتر خاو بکرێتەوە بەڵام ئەسڵی بابەتەکە بریتە لەوەی کە بە fresh ی و بە تازەیی بخورێت. چەند خاڵێک زۆر زۆر گرنگە ئێمە بە کورتی باسی بکەین لەسەر سەوزەوات کە زۆر زۆر گرنگە باسی ئەوە بکەین سەوزەوات سەرچاوەیەکی زۆر سەرەکی ڤیتامینەکان، کانزاکان، هەروەها ڕیشاڵە پێویستەکانن بۆ لەشی ئێمە. ئەگەر سەرچاوەی یەکەم نەبن. یەکێکن لە سەرچاوە زۆر سەرەکیەکان، بۆیە زۆر زۆر گرنگە لە بەرنامەی خۆراکی ڕۆژانەمانا هەبێت. یەکێک لە خاڵە گرنگەکان بریتییە لەوەی کە ئێمە حساب بۆ ڕەنگەکان بکەین، سەوزەواتە ڕەنگاو ڕەنگەکان بەکاربێنین، کە زەڵاتەیەک ئەکەین زەڵاتەیەکی ڕەنگاو ڕەنگ دروست کەین، کەلەرمی سپی تیایە با کەلەرمی مۆریشی تیابێ، تەماتەی تیایە با خەیاریشی تیابێ، سەوزی تیایە با زەردی تیابێ، زەردی تیایە با سووریشی تیابێ، ئەم ڕەنگانە بە گاڵتە دروست نەکراون، هەر ڕەنگە و مادەیەکە، هەر ڕەنگە و بۆ بەشێکی لەشی ئێمە باشە، هەر ڕەنگە و بۆ شتێک باشە، ئەمە یەکێکە لە خاڵە زۆر زۆر گرنگەکان. و شێوازی جیاوازیش تاقی بکەینەوە، مەسەلەن کەسێک کە بە fresh ی حەزی لە سەوزەوات نییە یا ناتوانێ بیخوا یا با بڵێین بە بۆنەی نەخۆشییەکەوە ناتوانێ بیخوا یا بە fresh ی هەر حەزی لێ نییە قەیچەکە با بە grill بیخوا با بە steam بیخوا بیانوو نەدۆزینەوە بۆ ئەوەی کە سەوزەوات نەخۆین ڕێگاکەی بگۆڕین ڕێگای خواردنەکەی بگۆڕین ڕێگای ئامادەکردنەکەی بگۆڕین. ئەمە زۆر زۆر مهمە ڕاستیەکی تر کە لەسەر سەوزەوات بیڵێین ئەوەیە کە بەڕاستی زۆربەی زۆری توێژینەوە تازەکان ئەوەیان پشت ڕاست کردوتەوە کە سەوزەوات ڕێگری ئەکات لە توشبوون بە زۆرێک لە نەخۆشیەکانی سەردەم کە بریتین لە نەخۆشی شەکرە، نەخۆشی شێرپەنجە، نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێن، هەروەها کۆمەڵێک نەخۆشی تریش بە نەخۆشی پێست و چرچ بوونی پێست و پیر بوون و ئەو بابەتانە. لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئەمە بزانین ئێمە کە تا ئەم دەقەی کە من قسە بۆ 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 تۆ ئەکەم سەوزەوات لە سەری سەرەوەی خۆراکە تەندروستەکانن یەعنی بە کوردیەکەی لە هەموو کاسەیەکا کەوچکە. تۆ خۆراکی تەندروستی نەخۆشیەکانی خوێن بێنە لە سەری سەرەوە سەوزەواتە. خۆراکی تەندروستی شێرپەنجە بێنە لە سەری سەرەوە سەوزەوات و میوە تەبعەن میوە و سەوزە بەیەکەوە وەک وتم ئەم دوو ناوە هەمیشە بەیەکەوەن. خۆراکی تەندروست بۆ دابەزاندنی کێش لە سەری سەرەوە میوە و سەوزە. ئەمە. قسەی من نییە، قسەی guideline ە جیهانییەکانە، قسەی سەرچاوە پزیشکی و تەندروستییەکانە. بۆیە ڕێکخراوی تەندروستی جیهانی ئامۆژگاری کردوین کە ڕۆژانە ئێمە پێنج جۆری جیاواز سەوزە و میوە بخۆین. سیانیان با سەوزە بێ، دوانیان با میوە بێت. لەبەرچی؟ لەبەرئەوەی سەوزەوات وەک وتم یەکێک لە باشیەکانی سەوزەوات ئەوەیە کە شەکری کەمترە کە کالۆری کەمترە ئەتوانی زیاتری لێ بخۆی میوە شەکری تیایە با کەمتر بخورێت ئەمە زۆر زۆر گرنگە بۆ تەندروستی ئێمە و لەبەر ئەوەی وڵاتی ئێمەش وەکو ئوسترالیا و ئەمریکا و ئەوروپا و زۆرێک لە وڵاتەکانی تر سەوزە بە پێی پێویست ناخۆین، بە بڕی پێویست نایخۆین، زۆر زۆر گرنگە پیاچوونەوە بە خۆمانا بکەین لە هەموو ژەمەکانا هەبێت، هیچ ژەمێکمان نەبێت کە لەسەر سفرەکەمان سەوزەواتی تیا نەبێت، ئیتر گرنگ نییە کە سەوزەواتەکە چ جۆرێکە، گرنگ نییە ئایا ئەنواع و ئەشک ئەگەر ڕەنگاو ڕەنگ بێ زۆر زۆر باشتر، ئەگەر نەبێ با یەک نەوع بێ، ئەگەر زەڵاتە نەبوو قەیچێکا خۆ تەماتەیەک هەیە لەسەر سفرەکە با من بە تەماتەکە دەست پێ بکەم یا یەک بیبەری سەوز بخۆ ئینجا دەست کە بە خواردنەکەت یان کاهوویەک بخۆ ئینجا دەست بکە بە خواردنەکەت. پرسیشمانە بە ئەمانە بکەین بە زەڵاتەیەکی خۆش و دوای ئەوەش دەست کەین بە نان خواردن.